لەگەڵەوەدا کە حکوومەتی هەرێمی کوردستان مووجەی مامۆستایانی کرد بنیوە لە ئێستادا دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە دەڤەری گەرمیان فەرمانبەرەکانیان بنیوە دەوام دەکەن یاخود لە هەفتەیەکدا لە نیوەی هەفتەکەدا دەوام دەکەن پێشتر ئێمە شەش ڕۆژ داوام بوو ئێستا کوردمانەتە پێنج ڕۆژ یان چوار ڕۆژ داوام دەکەن بە فەرمی لێرە لە سێ ڕۆژی ڕابردووە بە تەواوەتی بایکۆتیان کردووە وا من وەک بەرپرسی یەکەم ئەم سەرۆکایەتی ناتوانم بە فەرمان بڵێم داوام بکەم چونکە حاڵەتی نەخوازراوی وای تێدایە کە بەر تێدێتە قسە نەک ئینسان کارمەندم هەیە 350 هزار دینار کرێی خانۆکێتی 400 هزار مووچەکێتی 350 کرێی خانۆکەی بێ و 400 هزار دیناریش مووچەکەی بێ و پێنج مانگی ژۆری نەگرت بێ حتما خاوەن خانوو دەری دەکا هاوکاتەرم ڕۆ لە مەزی نێودەوڵەتی پەرۆزخان شۆفێران خۆپیشاندانیان کرد بە هۆکاریەوەی بە بڕە پارەیەک لەم قەیرانەدا پشکنین بۆ ئۆتۆمبیلەکانیان دەکرێ و لە کاتێکدا پێویست ناکا هاوکات فەرمانبەرانی پەروەردە لەگەڵ فەرمانبەرانی دادگاکان بایکۆتی دەوامیان کرد مامۆستایانیش هۆشداری دەدەن مامۆستایش بۆ لە ئێستا بۆ ئێمە وەکو مامۆستایانی پیشەیی پێمان وایە دەبێت حکوومەتی هەرێم بە تایبەتی حزبە سیاسیەکان هەرێمی کوردستان بەڵانسی سیاسی هەرێمی کوردستان ڕابگرن و بارودۆخەکە بگەڕن بۆ ئەو بارودۆخی کە پێکەوە هەڵبکەن و پێکەوە دابنیشن و تاکید هەر هەموویان هەڵیان هەیە لە هەرێمی کوردستانە دەبێت لەمە هەڵە و کەم و کوڕیانە سوود ببینین بۆ باشکردنی بارودۆخی هەرێمی کوردستان و لە سەرووشانەوە بارودۆخی ئابووری چونکە خەڵکی ئێمە لەبەرەوەی ڕێژەیەکی زۆری فەرمانبەرەوە کاریگەری خراپی لەسەر ندانی مووچە کاریگەری خراپی لەسەر بازار کرد و جموجوڵەکانی پەکخست بەڵام دیارە حکوومەت بە هیچ شێوەیە گوێی لە قسەکانی ئێمە نەگردووە و لە نامەکانی ئێمە نەگردووە بۆیە لە دوای پشووی کۆرسی یەکەمەوە دەست پێ دەکەین و وا بە دڵنیاییەوە ناوەسین تا مەفەکانە وەرەگرنەوە قۆڵبوونەوەی قەیرانەکان کە دەوامی دامودەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستانی لە گەرمیانی کردووە بنیوە بە ئاگاداری بەرپرسانی یەکەمی ناوچەکەیە ئەگەر بێت و قەیرانەکان بەردەوامیان هەبێ ئەوە شیمانەی ئەوە هەیە تەواوی دام و دەستگا حکومیەکان لە کاری ڕۆژانیان بوەستن بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گرمیان